بابونەی 15 ساڵەی کۆچی دوایی زانکۆی کۆیە یەکەمین کۆنفرانسی نێودەوڵەتی مەسعود محەممەد بیرمەندی کوردی دەست پێکرد کە دەیان توێژەر و مامۆسای زانکۆ بەشداریان تێدا کردووە. ئەگەر بێت و بەوردی تەماشای ئاسەوار و نووسینەکانی مامۆستای گەورە بکەین دەبینین ئەو پیاوە پێش خۆی پێش زەمان کەوتووە کاتێکە نامە گرنگەکەی بۆ گۆرباشێفی گەورە نووسی ئاشکرایە کە بە چ مەمەستێک بووە و چی ناوەرۆکێکی تێدا هەیە کەم کەسە بۆ خۆی لە قەرەی ئەو مەسالانە بدە سەرباری ئەوەی نووسینەکانی دەرباری حاجی قادی کۆیی کە دەتوانم ڕمێکێکە لە شاکارەکانی مرۆڤ و دەروبەری إعادة التوازن إلى ميزان مختل أصبح نائبا في مجلس النواب مسعود محمد كاتيك بو أندامي أنجماني نيوانراني عراق زور داكوكي لبرسي كردكر هروها داكوكي لتيني هجارو جوتياران دەکرد زۆر هەوڵی دەدا پرۆژی خزمەت گوزاری و ڕۆشنبیری و ئابووری لە وڵات ئەنجام بدرێت تا پێگەی ئابووری وڵات بەهێزتر ببێت لە کۆنفرانسەکەدا 28 توێژینەوە لەلایەن 31 توێژەرەوە پێشکەش دەکرێت و ڕاستپاردەکانی کۆنفرانسەکە ئاراستەی لایەنە پەیوەندیدارەکان دەکرێت بۆ ئەوەی لە بواری پەروەردە و خوێندن و ڕۆشنبیری کاری لەسەر بکرێت ئەو ڕووکە بیرەوەری مامۆستا مەسعود محەممەد ئەو پیاوەی کەوە هەموو تەمەنی خۆی تەرخان کردبوو بۆ خزمەتی کورد و کوردستان و وشەی کوردی بەڵێ ئێمە ئەو ڕووکەکە یادی دەکەینەوە لەسەرمان پێویستە سوپاسی ئەو خەڵکی بکەینکەوە ئەو ڕووکە بەو ئیشەی هەڵساوە لە زانکۆی کۆیە یەکێک لە فکر و فەلسەفە باوەکانی سەدەی 1920 لە جیهاندا فکری مەتەریالیزم بووە کاوەی ماکسی زمماڵە هەلگری ئەو فەلسەفەیە بووە مەسعود محەممەد یەکێک بۆ لەو کەسانەی کەوارڕێی لەسەر ئەو فەلسەفەیە هەبووە مەسعود محەممەد یەکێک بۆ لەوانەی تێڕوانینی بۆ ئەو فەلسەفەیە تێڕوانینێکی ڕەخنەگرانەی و هەلسەنگێنەرانە بووە مەسعود محەممەد کوڕی مەلای گەورەی کۆیە ساڵی 1990 لە قەزای کۆیە لەدایک بووە دەرچووی کۆرەژی مەح بووە ساڵی 1953 بۆتە نوێنەری قەزای کۆیە لە پەرلەمانی عێراق و دواتر بۆتە وەزیر لە حکوومەتی عێراقی خاوەنی 24 کتێب بە بەزمانی کوردی عەرەبی لەسەر سیاسەت و ئابووری و نەتەوەی و هونەری ڕۆژی یەکی سواری 2002 لە تەمەنی 83 ساڵی بە نەخۆشی کۆچی دوایی کرد و لە قەزای کۆیە بە خاک سپێردراوە ئاریسا بیرکێنێن کۆیە